بەیانیتان باش بەڕێزان زۆر زۆر بەخێر بێن ڕێگەم بدەن بە ناوی خەڵکی هەرێمی کوردستان و خەڵکی هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان بەخێرهاتنێکی زۆر گەرمی وەزیری دەرەوەی ئەڵمانیا خاتوو ئەلینا بێربۆک بکەم زۆر زۆر بەخێر بێی ڕێگەم بدەن بە بەڕێزیان وتارەکەی خۆی قسەکانی خۆی پێشکەش بکات و دوایی ئێمەش لە خزمەتتان دەبین please. زۆر سوپاس بۆ ئەم بەخێرهێنانە ڕێزدار سەرۆکی حکوومەت من خۆشحاڵم بەوەی کە ئێمە ئەمڕۆ لێرە یەک دیداری یەکتر گەیشتین و شخصی ئاڵوگۆڕی بیروڕامان کرد من دەمەوێت لە سەرەتادا سوپازێکتان بکەم لە دڵەوە ئەمەش بۆ کۆمەکی زەمین لەرزەی حکوومەتی هەرێمی کوردستان بۆ تورکیا. من ماوەیەکی کورت پێش ئێستا خۆم لەوێ بووم لە شوێنی کارەساتەکە لە تورکیا و ئەو ئەندازە زۆرەی کاریگەرییەکانی ئەم زەمین لەرزەیە تەسەور ناکرێت. تورکیا بۆ ئێمە دراوسێیەکی ڕاستەوخۆ نییە، بەڵام بەهۆی ملیۆنان خێزانی پەیوەندیدار زۆر لە نزیکەوە لە پەیوەندی لەگەڵ یەکترداین. بۆیە لە ئەڵمانیاش خەڵکانێکی زۆر، خێزانگەلێکی زۆر موتابەعەی ئەوەیان کرد کە کێ یەکەم کەس لەوێ بوو کاتێک کە پێداویستی یەکجار گەورە بوو. خەڵکی لە کاتی پێویستیدا یارمەتی بدەن و لە دەوروبەرێک و دراوسێیەتییەکی سەختی ئەمنیدا یارمەتی بدەن، هەرێمی کوردستانی عێراق لەسەر ئاستی دونیا بۆ ئەمە ناوبانگی دەرکردووە. نزیکەی یەک ملیۆن خەڵک کە لە دەستی تێرۆری داعش ڕایان کردبوو، ئەمڕۆش وەک ئاوارەی ناوخۆ لێرە لە کوردستانی عێراق دەژین. لە سەرووشیانەوە سەدان هەزار خەڵکی سووریا کە لە دەست شەڕی ناوخۆی وڵاتی خۆیان ڕایان کردبوو، لێرە پەناگەیەکی ئارامیان دۆزیبووە. بۆ ئەم کارە گەورە ڕێز و پێزانینێکی زۆرمان هەیە، بەتایبەتی بۆ ئەو ساڵانەی کە درێژەیان هەبوو درێژەیان هەیە. بۆیە ئێمە هەوڵ دەدەین ئێمەش لە ئەڵمانیاوە کۆمەک بکەین و یارمەتی بدەین لەو شوێنەی کە دەتوانین بۆ ئەوەی خەڵکی ئێرە یارمەتی بدەین. لە 2014 وە ئێمە نزیکەی 800 ملیۆن ئۆیرۆ کۆمەکی مرۆییمان لە ئەڵیاماوە لە ئەڵمانیا بۆ ئێرە تەرخان کردووە. بەشی زۆری کۆمەکی سەقامگیرکردنەوەی ئەڵمانیاش دێتە هەرێم. هەرێمی کوردستان THW بۆ نموونە لە هەولێر بنیاتنان و بەرفرەوانکردنی بەدەنگەوەهاتنی کارەساتەکان بە زیاتر لە دوو ملیۆن بۆ ئەمساڵ تەنیا کۆمەک و پشتیوانی دەکات. ئێمە دەمانەوێت ڕۆڵی خۆمان درێژە پێ بدەین، پشتیوانی خۆمان ئێمە دوێنێش لە بەغدا ئەمە پەیامی من بوو بۆ ئەمە کۆمەکی ئێمە بۆ ئەوە ئامادەیە کۆمەکی جڤاتی نێودەوڵەتی پشتی بەوە بەستووە کە لێرە لە هەرێمی کوردستاندا هاوکارانمان هەن کە بە دەنگێکی هاوبەش قسە دەکەن. خەڵکانێکی زۆر کە لێرە پەناگەی ئارامیان دۆزیوەتەوە لە جڤاتی یەزیدین و ئێمە گوێبیستی ئەوەش بوون کە کەمپەکان کە بەشێکی زۆری خەڵکی وەک پێشتر لێدەدەن هەڵدەوەشێندرێنەوە و دادەخرێن. بۆ ئێمە ئەمە دەبێت پلانێکی ورد و ئایندەیانە جەوهەریانە تەمەشا دەکرێت و بدۆزێتەوە چونکە ئەو ئافرەتانە ئەو منداڵانە پیاوان ئەو ژنانەی کە ئەوێ نابێت دووبارە تووشی ئاوارەیی و دەربەری ئەزموونێکی ئاوارەیی ببنەوە و نەگەڕێنەوە شوێنێکی نائەمن و نائارام ئێمەش ئێستا لە گفتوگۆکەماندا ئاماژەمان بەوە کرد کە چەندە گرنگە گەڕانەوەیەکی شەرافەتمەندانە و بە کەرامەت بۆ ئەو خەڵکە گرنگە و بۆ ئەمەش ئێمە دەمانەوێ پشتیوان بین و پێکەوە کار بکەین بۆ ئێمە بۆ خەڵکە بڕەخسێنین. ئێمە لە پەرلەمانی ئیتحادیەی ئەڵمانیادا ماوەیەکی کورت پێش ئێستا تاوانەکانی دژ بە یەزیدیەکانمان وەک جێنۆساید ئیعتراف پێکردانمان پێدانان. ئێمە دەزانین کە کاریگەریەکانی جینۆساید نەوە دوای نەوە بنتەوە، بۆیە گەڕانەوەیەکی بە کەرامەت و شەرافەتمەندانە زۆر کارێکی حەیاتی و جەوهەریە بۆ ئەوانەش کە ئێمە لە ئێمە بەرپرسیارێتیان لە سیاسەتدا هەیە نابێت هیچ کاتێک خەڵکی لاوازی کۆمەڵگا لەبیر بکەین کۆمەڵگا کاتێک بەهێزە کە. خەمی خەڵکی لاوازی خۆی بخوات و بەهانایانەوە بێت. ئەمە بۆ هەموو وڵاتێک دروستە و بۆ ئێرەش لە هەرێم دروستە، بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە ئەوانەی کە تووشی دەستدرێژی سێکسی بوون یاخود منداڵەکانیان، ئەو منداڵانەی کە لە دەستدرێژی سێکسی وەدی هاتوون و کە باوکێکی ڕاستەقینەیان نییە، ئەمانە نەوەکو هەر لەلایەن خێزانەکانیانەوە قبوڵ ناکرێت، بەڵکو مافە هاوڵاتیەکانیشیان زۆر سنووردار کراون. لە پشتی ئەو منداڵانە هیچ عەشیرەت یا هۆزێکی بەهێز نییە، سەرکردایەتیەکی ئاینیان نییە ئەو منداڵانە، ئەو منداڵانە گروپی لۆبیشیان نییە، بەڵام ئەو منداڵانە وەک هەر منداڵێکی دیکە لەسەر ئاستی جیهاندا مرۆڤن، وەک مرۆڤەکانی ئەو جیهانە مافیان هەیە، مافی مرۆڤ، ئەمەش بۆ ئەوەیە وەک ماف لەسەر ناو، هەبوونی ناوێک، بۆ ئەوەی ئێمە هەموو مرۆڤەکان و بەتایبەتیش منداڵەکان ژیانێکی بە کەرامەت و بڕیاری دەستی خۆیان لە داهاتوودا بۆ بڕەخسێنین. لەگەڵ هەموو ئەوانەدا ئێوەش لە ئێمە باشتر دەزانن کە ئێمە لە ئەڵمانیا و لە دەرەوە تەمەشا دەکەین کە دەبێت ڕەچاوی ئەوە بکرێت بۆ ئێمەش بۆ ئەوڕۆپیەکان و بۆ ئەڵمانەکان زۆر گرنگە کە وبیر خۆمان بێنینەوە کە لە سەقامگیرکردنەوە لە گەشەی ئابووری بێگومان نابێ ئەوە نادیدە بگیرێت کە مەترسی بەناو دەوڵەتی ئیسلامی هێشتا سایەی بەسەر ئەم هەرێمەدا دەکشێ و هێزەکانی ئێوەش هەم سەرگەرمی ئەوەن کە مەترسی ئەو تێرۆریستانە سنووردار بکەن. هێزی دەرەوە و هێزی ناوەوە دەیانەوێ خەڵکی لە یەک جیا بکەنەوە و ناسەقامگیر بکەن، بەمەش گەشەی ئابووری و کۆمەڵایەتی وەدوا بخەن. هەربۆیە زۆر گرنگە کە هەموو هێزەکان بەیەکەوە کار بکەن کە بۆ ئاسایش کار دەکەن، کە بۆ ئەمنیەت کار دەکەن. ئێمە دوێنێ لە بەغدا گوێبستی ئەو بوون کە هەماهەنگی و پێکەوە کارکردن لە نێوان پێشمەرگە و سوپای عێراقی باشترە و چڕتر دەبێت. بە کۆمەکی ڕاوێژکاری و ڕاهێنان و ئێمە لە ناتۆ و لە هاوپەیمانی دژ بە داعشدا. بۆیە زۆر بڕیاردەرانەیە کە ئەو کەلێلانە ببەستین، بگرین کە تێرۆریستەکان سوودیان لێ دەبینن. بۆیە من هەروەک دوێنێ لە بەغدا ئاماژەم پێکردووە، لێرەش جەخت لەوە بکەمەوە کە ئێمە بەردەوام دەبین لە لای ئێوە و لە پشتیوانی ئێوە بۆ ڕووبەڕووبوونەوەی داعش، بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆر. ئێمە هەروەها پشتیوانی ئێوە دەبین و پشتگیریتان دەکەین کە سەقامگیری بەتواناکردن بەیەکەوە ببەینە پێشەوە. عێراق بۆ ئەمە بەشێکە لە دەستپێشخەری ئەڵمانیا بۆ ڕاهێنان و پێگەیاندنی حکوومەتی فیدرالی ئەڵمانیا. زۆرێک لە پڕۆژەکان بە هەماهەنگی لەگەڵ پێشمەرگە لێرە جێبەجێ دەکرێن. لە حەوت ساڵی ڕابردوو لە 2016 بۆ 2022 ئەڵمانیا بۆ ئەمە 50 ملیۆن ئۆرۆی بۆ ئەم بوارە تەرخان کردووە. ئامانجی ئێمە ئەوەیە کە ئەمنی هێزەکانی ئاسایشی خۆجێیی خۆیان بتوانن ئەمنیەت دەستەبەر بکەن، هەر بۆیەش ڕاهێنان و پێگەیاندن و دەستپێشخەریی لەو جۆرە بۆ ئەمانە گرینگە کە بتوان ئەمنیەتی خۆیان بە دەستی خۆیان بگرن. ئێمە کە باس لە ئەمنیەت و ئاسایش دەکەین، دەمەوێت لە گفتوگۆ کراوە و ئاڵوگۆڕی بیروڕامان کە ئێستا هەمان بوو، دەمەوێت ئاماژە بە شتێک بکەم کە ئەمڕۆ ڕۆژی مافەکانی ژنانە کە نەوەک هەر ئەمڕۆ ئەمڕۆ زیاتر بەڵام لە هەموو ڕۆژێکی ساڵیشدا دەبێ وا بێت کۆمەڵگاکان ئارام و ئاسایشیان هەیە و خۆشگوزەران کە هەموو خەڵکی لە ژیانی ئابووری و سیاسی بەشدار بن. ژنانیش کە دیارە ناودارە لە هەموو وڵاتانی جیهاندا نیوەی کۆمەڵگا پێکدەهێنن، بۆیە بۆ هەر وڵاتێک گرنگە کە زیانی زیاتر دەبێت ئەگەر بێت و نیوەی کۆمەڵگا یەکسان نەبێت و بەشدار نەبێت جا چ لە کار چ لە خوێندن یاخود لە ژیانی گشتیدا بەشی هەبێت. ئەمە حەقیقەتێکە، ئەمە لە زانیارییە ئابوورییەکانی ئاستی جیهان دەبینن، بنەمای ئەمەش، پێشمەرجی ئەمەش کە ئەوەیە هەمووان یەکسان بەشدارییان هەبێت، بۆ ئەوەش پێویستە کە هەمووان ئەمنیەت و ئاسایشیان هەبێت. هەنگاوی یەکەم بۆ ئەوەی بەو ئاراستە بڕۆین، ئەو ئەو توندوتیژەیە کە ژنان کە. ژنان لەسەر دەستی پیاواندان، دەبێ ئەمە ڕابگرێت، دەبێ وەک یەک ڕۆڵیان هەبێت، بۆیە بە نیگەرانیەوە گوێ تا ئێستاش بە سەراحەت باسمان کرد کە دەستکاری کردنی یاسای ڕووبەڕووبوونەوەی توندوتیژی خێزانی ڕاگیراوە، هیوادارم لە دڵەوە کە پەرلەمان بتوانێت لە هەنگاوێکی یاخود لە هەوڵێکی دووەمدا بتوانێت ئەم یاسایە پەسند بکات، چونکە لەو شوێنەی کە ئافرەتان، ژنان ئاسایشیان هەیە، تەواوی کۆمەڵگا ئەمن و ئاسایشی هەیە، بە پێچەوانەوەش هەروا لە هەموو شوێنەکانی جیهان ئاوایە، ئەو شوێنانەی کە ئافرەتان ژیانێکی ئارام و نییە، ئەوا لە کۆمەڵگاشدا ئاشتی و سەقامگیری نییە. هەر بۆ ئەمەش کە ئەمەش دەبێتە مایەی نەبوونی ئابوورییەکی جێ متمانە. پارێزگاری کردن یا ڕێگری کردن لە توندوتیژی هەر مافێکی مرۆڤ نییە، بەڵکو ئیجابیانەش کاریگەری لەسەر کۆمەڵگاکان دەبێت. گەشەی گۆمەڵگاکان بە هەمان شێوەش کۆمەڵگایەکی مەدەنی چالاک و ڕاگەیاندنی ڕاگەیاندن دەنگی ڕەخنەیی کە هەبێت کە گوێی لێ بگریت کە ڕێزی لێ بگریت ئەمە ئاماژەیەکی باشە ئاماژەیەکە بۆ دیموکراتیکی زیندوو پێشمەرجێکیشە بۆ گەشەپێدان یا بەرەوپێشچوونی ئابووری تەنها تەنها مێشکێک یا مێشکێکی کراوە دەتوانێت داهێنان بکات. باس لە داهێنان بکەین لێرە لە هەولێر من پێم وایە شتێکی تایبەت هەیە کە ئاماژەی پێ بکەن ئەویش هەماهەنگی زۆر چڕ و نزیکمانە لە بواری داهێناندا ئاڵوگۆڕکردنی نێوان کۆمەڵگاکان لە نێوان خەڵکەکەدا بێگومان لەوانەیە هەمووان نەزانن بەڵام هەولێر ناوەندی ئاڵوگۆڕی کولتووری ئەڵمانی عێراقیە پەیمانگای گۆتە و هەروەها دی ئەی ئەیدیا داد لێرانە نوێنەرایەتیان هەیە لە حەوت قوتابخانە لە ئەڵمانیا ئەڵمانی زمانی ئەڵمانی وەک زمانی بیانی دەخوێنرێت هەر حەوتیان لێرە لە هەرێمی کوردستانی عێراقن. بۆ ئەمەش ئەمە سوتفە نییە کە هاوڵاتیانی نێوان وڵاتانمان نێوان ناوچەکانمان بەو شێوە لە نزیکەوە پەیوەندیان هەیە چونکە کە کاتێک کە زمان یەکتر قسە دەکەن باشتر دەتوان لە یەک تێبگەن چەند هەفتەیەک بەر لە ئێستاش بەردی بناغەی چوارەم ئەنستیتوتی کولتووری ئەڵمانی فەڕەنسی لێرە داندراوە، لەوەش دەتوانین من پێم وایە هەم دەتوانین هەردوولامان شانازی بکەین، چونکە ئەم ئاڵوگۆڕە هەردوولامان بەرەو پێش دەبا، خەڵکی وڵاتەکانمان کە سیاسەت لە خزمەتی ئەواندایە بەرەو پێش دەچن و بەیەک دەگەن، بۆ ئەمەش نەوەک هەر لە نێوان ئەڵمانیا و عێراق، ئەڵمانیا و هەرێمی کوردستان، بەڵکو ئەوروپا و کوردستانی عێراق بەیەکەوە پەیوەندیانە بەرەوپێشن بۆیە زۆر سوپاس بۆ ئەم پێشوازی ئەمڕۆ لێرە زۆر سوپاسیش بۆ ئەوەی کە دەتوانم لە دوو ڕۆژی داهاتوودا بە هاوکاری ئێوە ئەو هەرێمە جوانە بتوانم کاتەکانم بەسەر ببەم. زۆر زۆر سوپاس جەنابی وەزیر زۆر زۆر بەخێر بێن من جارێکی تریش بەناوی حکومەت و خەڵکی هەرێمی کوردستانەوە بەخێراتنێکی گەرمی بەڕێز وەزیری دەرەوەی ئەڵمانیا خاتوو ئالینا بێربۆک دەکەم زۆر زۆر بەخێر بێن و ڕێگەم بدەن پیرۆزبایی ڕۆژی ئافرەتیش لە جەنابت بکەم هەرچەندە پێمان وایە هەموو ڕۆژی ساڵ پێویستە ڕۆژی ئافرەتیش بێ هەروەها جێ خۆیەتی من بە ناوی خەڵکی هەرێمی کوردستانەوە سوپاسی جەنابت و بە ڕێگەی جەنابیشتەوە هی حکومەت و پەرلەمانی ئەڵمانیا و خەڵکی ئەڵمانیا بکەم بۆ بە جێنوساید ناساندنی کۆمەڵکوژی ئێزیدییەکان کە بێگومان ئەمە هاوکارییەکی زۆر بوو لە ناساندنی ئەو تاوانەی دەرحەق بە خوشک و برا ئێزیدییەکانمان کرا لە ئاستی جیهان و هیوادارم وڵاتانی تریش چاو لە ئێوە بکەن بۆ ئەوەی نەک تەنیا بە جینۆساید ناساندنی ئەم کۆمەڵکوژییە بکرێت، بەڵکو ببێ بە هاندەرێکیش بۆ ئەوەی لە ڕووی ئاوەدانکردن و هاوکاریکردنی خوشک و برا ئێزدییەکانمان بەشداری بکەن. ئەڵمانیا بێگومان بووەتە پەناگەیەک بۆ زۆر ئەو کەسانەی کە لێ قەوماون و گەورەترین جالیەی کوردی لە دەرەوە لە ئەڵمانیایە، ئەمەش ئاماژە بەو خاڵە دەدا کە ئەو پەیوەندییە نیزیکەی بەینی ئەڵمانیا و خەڵکی کوردستاندا هەبووە، بووەتە ڕێخۆشکەرێک بۆ ئەوەی خەڵکی کوردستان جێی خۆیان لە ئەڵمانیا ببیننەوە، هەر کاتێک وەکوو بینیمان لە کاتی هێڕشی دڕندانەی داعش بۆ سەر خوشک و برا ئێزدییەکانمان زۆر خەڵکی ئێزدی ئێمە ڕوویان کردە ئەڵمانیا بۆ ئەوەی لەوێ زیاتر سەلامەت بن. بە نسبەت ئێمەوە هاوکاری و پشتیوانیکردنی ئەڵمانیا لە شەڕی داعش جێگەی دەستخۆشی و پێزانینی هەموو خەڵکی کوردستان بووە. ئێوە یارمەتییەکی زۆری ئێمەتان دا کە بتوانین زاڵ بین و بتوانین ئەم تێرۆریستە، ئەم گرووپە تێرۆریستییە دڕندایە تێک بشکێنین. هاوکارەکانی ئێوە بەردەوام بوون و هەروەها دوای ئەوەش لە ڕووی سەربازییەوە، لە ڕووی ڕاهێنان و یارمەتیدانی پێشمەرگەیەوە بەردەوام بوون. من جارێکی تر سوپاسی ئەو هاوکاری و پشتیوانییەی ئێوە و خەڵکی ئەڵمانیاش لە خەڵکی هەرێمی کوردستان دەکەم. ئێمە لە گفتوگۆکانمان لەگەڵ بەڕێز وەزیری دەرەوە باسی چەند خاڵێکی تریشمان کرد، لەوانە باسی پتەوکردنی دیموکراسیەت و جێبەجێکردنی یاسا، ڕووبەڕووبوونەوەی تێرۆریزم بە هەموو جۆرەکانیەوە، هەروەها باسی ئەوەمان کرد کە لە سەر بنەمای بەرژەوەندی گشتی خەڵکی کوردستان هەموو هەوڵێک بدەین بۆ باشترکردنی ژیانی خەڵک و پتەوکردنی پەیوەندییەکانیشمان لەگەڵ وڵاتانی دۆست بە تایبەتی وڵاتی ئەڵمانیا کە داوام لێکردن ئەوان زیاتر یارمەتی ئێمە بدەن هەرچەندە بە خۆشحاڵیەوە دەتوانم بڵێم کە چەندین گرێبەست لە بەینی کۆمپانیاکانی ئەڵمانیا و هەرێمی کوردستاندا واژۆ کراون و یارمەتی ئێمە دەدەن بەڵام داواکارم کە زیاتریش بتوانن یارمەتی ئێمە بدەن بۆ ئەوەی ئێمە بتوانین پەرە بە کەرتی ئابووری هەرێمی کوردستان بدەین کە ئەمە یەکێک لە بنەماکانی سەرەکییە بۆ باشترکردنی سەقامگیری و کاریگەریشی دەبێت لەسەر سەقامگیری و ئاسایشی ناوچەکە بە شێوەیەکی گشتی. باسی تر باسی شنگارمان کرد کە هاوڕا بووین لەسەر ئەوەی کە خەڵکی سەربەرزی شنگار بە ئێزدی و خەڵکی تریشەوە بتوانن بە کەرامەت و شەڕەفەوە بگەڕێنەوە بۆ زێدی خۆیان و هەموو ئەو خزمەتگوزاریانەی پێویستە بۆیان دابین بکرێ و ڕێککەوتنی شنگار کە لەگەڵ حکوومەتی عێراق واژۆ کراوە بەینی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق ئەمە ببێ بە بنەما بۆ چارەسەرکردنی کێشەکان لە شنگار و هەمووی وەکو خۆی جێبەجێ بکرێ. من زیاتر لەوە کاتتان ناگرم تەنیا جارێکی تریش دەمەوێ بە گەرمی بەخێراتنی بەڕێز وەزیر بکەم و هیوادارم پەیوەندییەکانمان لەگەڵ ئەڵمانیا ڕۆژ بە ڕۆژ بەرەو قۆناغی باشتر و گەورەتر هەنگاو بنێ. زۆر زۆر سپاس. زۆر زۆر بەخێر بێن. ئێستاش if you allow me maybe we take some questions. Okay. So, Ms. Baerbock, this is Pam Serbest from Rudaw Media Network. First of all, let me tell you and all the ladies inside this room, Happy Women's Day. So, thanks for this opportunity. I have two questions. So my first question is about, have you mentioned the Kurdistan region in your economic agreements with Iraq? And my second question is, as we know that there's an energy gap in Europe after the war of Ukraine. So how can the Kurdistan region feel part of this gap? Thank you. دوێنێ لە بەغدا، بەڵام گفتوگۆکەشمان پێش ئێستا کە لێرە ئەنجام درا لە نێوان حکوومەتی عێراق، نە پێش لە ئەنجام درا لە هاو لە بەرلین و لە مونشن لەگەڵ حکوومەتی عێراقیدا لایەنی ئابووری و گەشەپێدان و هەماهەنگیش زۆر ڕاشکاوانە ئاماژەی پێکراوە کە چەندە گرنگە لە هەماهەنگی لە نێوان بەشەکانی وڵات هەموویدا و بەتایبەتی هەماهەنگی نێوان بەغدا و هەولێر کە بۆ ئێمە زۆر گرنگە لە پرسە ئەمنییەکاندا، بەڵام ئێمە دەزانین کە پرسە ئەمنییەکان زۆر لە نزیکەوە پەیوەندییان بە گەشەی ئابووری و بە سیاسەتی وزەشەوە هەیە، بۆیە کاتێک ئێمە کە لێرە پڕۆژەی هاوبەش و ڕێککەوتنمان دەبێت ئەوە بە تایبەتی ئێمە ئەمەمان لەبەرچاو ئێمەش ئێستا دوو قۆڵیانە باسمان لەو بوارە کرد کە چەند ئێمە بە ئاماژەکردن لە پرسە سیاسەتیە وزەییەکان لێرە پێکەوە دەتوانین پێکەوە کار بکەین لەلایەکەوە ئاماژەمان بەوە کرد کە گاز و نەوت بەڵام بە تایبەتیش بە لەچاوگرتنی وزە نوێبووەکان ئێمە دەبێت لە ئەوروپا و بە تایبەتیش لە وڵاتەکەی مندا ئەڵمانیا کە ئەزموونێکی زۆر ئازاربەخشی هەبوو کە ئێمە نابێت تەنها پشت بە پەیوەندی ئابوورییەک لە ڕێی پەیوەندی ئابوورییەکان متمانەیەکی بەردەوامان هەبێت وەک ئێمە وەک ئێوەش دەزانن بەندبوونێک پابەندبوونێکی نەوت و. و گازمان بە ڕووسیاوە هەبوو کە زۆر باری ئێمەی گران کرد یا زیاتر لە گرانکردن باری ئێمەی قوڕس کرد و ئێمەش ڕووسیا بە یاسای نێودەوڵەتی لە بەو هێرشە دڕندانەی لە دژی ئۆکرایندا ئێمە پێویست بوو کە لە ڕۆژێکەوە بۆ بەیانی بگۆڕین ڕەوەکەمان و بۆ ئەمەش کە چوارەم هێزی ئابووری دنیادا نابێت دووبارە شتێکی ئاوای بەسەر بێت و لە ڕووی ئابووریەوە دەڵێم بۆیە زۆر گرنگە کە ئێمە لە هەماهەنگی ئابووریمان لە داهاتوودا زیاتر لەوەی کە لە ڕابردوودا هەمان بووە هەماهەنگی بکەین و کار لەسەرەوە بکەین کە هەماهەنگیمان لە بواری ئابووریدا لەسەر تێگەیشتنێکی هاوبەش لە بنەمای عادلانە و منافەسەیەکی عادلانە و لەسەر بنەمای یاسا سەروەری بێت بەتابەتیش بۆ ئێمە لە هاوبەشی وزەییدا دیارە باس لە هاوبەشی وزەی یا شەراکەتی وزەی دەکەن بەڵێ ئێمە پێویستمان بە گاز هەیە و کە مەترسی هەرە گەورەی ئەمنی لەسەر ئاستی جیهاندا بەداخەوە پەیوەندی بە هەمووانەوە هەیە ئەویش قەیرانی کەش و هەوا قەیرانی کەشەوە گەورەترین قەیران و مەترسی سەدەیە بۆیە هەتا لە دەستەبەرکردنی وزەشدا لە ساڵانی داهاتوودا لەسەر لە وزە بە بەردبووەکان دەبێت، بەڵام ئامانجمان ئەوەیە کە تا ناوەڕاستی 2020 ەکان تەواو لەسەر وزەی بە بەردبوو واز بهێنن و هەموو گاز و هەموو گرێبەستە گازەکانیش کە ئێستا دەیانبەستین لە ناوەڕاستی چلەکاندا تەنها لە بواری ژێرخانی ئابووریدا دەمێننەوە. دەتوان ئەگەر بێت و وزەی پاک وزەی سەوز و وزەی ئاو بۆیەش لێرە قسەمان لەسەر ئەوە کرد کە ئێمە لە پڕۆژەکانی گازدا دوێنێش لە بەگدا هەروەها باسی پڕۆژەکانی گازمان کرد کە ئێمە ئەوە پشتیوانی دەکەین کە وزەی پاک و خاوێنیش لێرە بنیات بنین بۆ ئێمە ئەمە ئاسۆیەکە بۆ داهاتوودا لە ماوەی ناو مامناوەند و دووریشدا کە وزەی سڵاو نوێبووە بای تاماش من بەکاربهێنین. هۆشمەند سادق پەیامنێری کوردستان 24 دوو پرسیارم هەیە پرسیارێکیان لە بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئایا یەکێک لەو پڕۆژە ستراتیژیانەی حکوومەتی هەرێمی کوردستان بۆ بە ئەلیکترۆنیکردنی حکومەتە هیچ داوێکتان لە ئەڵمانیا هەبووە بۆی کەوا هاوکاریتان بکات لەو بوارە پرسیارەکانیشم لە بەڕێز جەنابی وەزیری دەرەوە سەبارەت بەوەی کەوا ئایا هاوکاری زیاترتان هەیە بۆ هێزەکانی پێشمەرگە و بەتایبەت بۆ زیادکردنی ڕاوێژکارانتان بۆی کەوا بتوان زیاتر هاوکاری هاوپەیمانان هاوکاری هێزی پێشمەرگەی کوردستان بکەن و سەبارەت بەوەی کەوا ئایا هەرێمی کوردستان لای ئەڵمانیا هاوپەیمانە یا هاوبەشە و مەترسیەکانی داعش لە سوریا و عێراق چۆن دەبینن؟ با وڵامی پرسیاری بەشی یەکەمی پرسیارەکە گەر بدەمەوە ئێمە لە گفتوگۆکانمان لەگەڵ بەڕێز وەزیر باسی ئەومان کرد کە چۆن ئێمە بتوانین پەرە بە پەیوەندیەکانمان بدەین لە ئاستی هاوکاری ئابووریش هەر بۆ زانیاری جەنابت یەکەم پرۆژەی بە ئەلکترۆنی کردن لەگەڵ کۆمپانیایەکی ئەڵمانی بووە لەلایەن وەزارەتی ناوخۆیەوە کە بۆ دەرهێنانی مۆڵەتی لێخوڕینی ئوتومبێل بووە و ئەمە وەکو بنەمایەک بۆ وەرگرتنی داتا لەو کەسانەی کە ئەڕۆن بۆ نوێکردنەوەی ڕوخسەتی لێخوڕینی ئوتومبێل، ئەمە یەکەم هەنگاو بووە بۆ بە ئەلکترۆنی کردن و بەردەوامیش دەبین بۆ ئەوەی لە هەموو سێکتەرەکانی تریش ئەم کارە بکەین ئەگەر لەگەڵ بەڕێز وەزیر قسەمان کردووە کە لە هەردوو لامان بتوانین پەیوەندییەکی پتەوتر دروست بکەین بۆ ئەو پێداویستیانەی کە ئێمە پێویستیمان پێیانە و ئەوانیش دەتوانن لەو ڕوانگەوە هاوکاریمان بکەن. بە ڕەچاوکردنی پشتیوانی لە بواری ئەمنیدا بۆ ئێمە زۆر گرنگە لە ئەزموونی دەرس وەرگرتنمان لە ڕابردوودا کە ئێمە پشتیوانەکانمان لە شوێنی لە شوێنی خۆی کە ڕێکارەکانی سەقامگیرکردنەوە سەقامگیری کردن ئەمەیە کە ئەمەش لە هەماهەنگی ئەم وڵاتە نێوان لەم وڵاتەدا کە دەکرێت ئەمە دەستەبەر بکرێت بۆ ئەمە زۆر گرنگە و دوێنێ لە بەغدا ئاماژەم پێکرد و ڕاشکانە وتم ئەمڕۆش لێرە کە ئێمە ئاماژەی زۆر ئیجابیمان بینیوە کە هەماهەنگی کردن لە نێوان پێشمەرگە و سوپای عراقیدا باشترە و چڕترە بەرفراوانتریش بەرفراوانتریش بکرێت ئێمەش دەمانەوێت وەک لە ڕابردوودا کردومانە لە داهاتووشدا لە ڕێی ڕاوێژکاریەوە لە چوارچێوەی هاوپەیمانی دژە داعش و لە چوارچێوەیە. ڕاهێنانی ڕاهێنان لە چوارچێوەی ناتۆدا، بەمەش کە دەمانەوێت ئەو کەلێنانەی کە تا لە ڕابردوودا هەبوون کە تێرۆریستەکان سوودیان لێ بینوون ئێمە پێکەوە بتوانین ئەم کەلێنانە بگرین. ڕاهێنان و پێگەیاندن کە حکومەتی ئیتحادی ئەڵمانیا لێرە دەیکات، پڕۆژەگەلێک پشتیوانی دەکات لە هەماهەنگی لەگەڵ پێشمەرگەدا کە لە 2016 تا 2022 50 ملیۆن ئۆرۆمان بۆ ئەمە تەرخان کردووە و ئێستا لە گفتوگۆکەشماندا ڕاشکاوانە باسم لەوە کرد کە ئێمە ئەم جۆرە پشتیوانیە ئەم پێگەیاندن و ڕاهێنانە کە پرسیارەکەت بوو پرسیارەکەتان بوو لە داهاتووشدا درێژە پێدەدەین. لە سەبارەت بە هەماهەنگیکردن لەگەڵ پێشمەرگە و بەڵام پشتیوانیکردنیش بۆ سەقامگیرکردنەوە و دووبارە بنیاتنانەوە کە دیارە ئەمنیەت تەنها لە دژی توندوتیژی نابێت بەڵکو ئارامی و ئاسایش کە بنەماکانی ژیانیش لە ماڵی خۆیدا هەبێت کە مرۆڤ دەبێت سەرچاوەیەک کانیەکی هەبێت بۆ ئەوەی بتوانێت ئاوی هەبێت بۆ ئەوەی بتوانێت ئاودێری بکات ئەو سەرچاوانەی کە ژەهراوی کراون دەبێت چاک بکرێنەوە بۆ ئەوەی خەڵکی بتوانن کشتوکاڵ ئەنجام بدەن سەبارەت بە ئەلیکترۆنیکردن یا دیجیتالکردنیش ئێمە تازە لە سەبارەت بە کەرتی ئابووری قسەمان لەسەرەوە کرد کە لە ڕێی دیجیتالکردنەوە بۆ ناوچەگەلێک کە زیاتر وشکن دەرفەتی نوێ هەن بە هۆشمەندی یا هۆشیاری زیرەکەوە بتوانێت دەستەبەرکردنی ئاو بکرێت بۆ ئەمەش بۆ هەرێمی کوردستانیش ئەمە تواناگەلێکی زۆر لە خۆی دەگرێت. بلانک لە دی پی ئەی خاتوو وەزیری دەرەوە ئێوەماتان بەژاو کرد کە کەمپەکان هەڵدەوەشێندرێن یا دادەخرێن ئایا ئەڵمانیا چی لە جانتاکەیدایە بۆ ئەوەی بتوانێت پشتیوانی پشتگیری کوردەکان بکات بەتایبەتی ژنانی ئەو کەمپانە ژنانی یەزیدی یارمەتیان بدات ئایا پارەی زیاتر دەبێت یان سەرۆک وەزیران بارزانی ئایا دەکرێت کە ئافرەتانێک کە منداڵیان لە داعش هەیە هەروەک کە وەزیر باسی کرد دووبارە لەلایەن جڤاتی یەزیدی و کۆمەڵگای یەزیدیەوە قبوڵ بکرێنەوە کە تا ئێستا نەکراوە ئەمە و گرفتێکی گەورەشە. بۆ ئێمە بنەمای سەرەکی کارمان ئەوەیە کە گەر ژنان و منداڵ لە ئارامیدا نەژین کەس لە کۆمەڵگا لە ئارامیدا ناژیێت. هەر گرنگ نییە کە ئێمە ژنان یارمەتی بدەین بەڵکو یارمەتیدانی ژن و منداڵان یارمەتیدانی تەواوی کۆمەڵگایە بۆیە بۆ ئێمە زۆر جەوهەرییە کە ئێمە کار لەسەرەوە بکەین خەڵ دەرفەتی گەڕانەوە بۆ سنجار بۆ خەڵکی بڕەخسێنین ئەوە دەبێت بزانین کە چیان پێویستە بۆ ئەوەی ژنان پیاوان ئارامیدا بژین ژنان لە ئارامیدا بژین منداڵان لە ئارامی و ئاسایشیدا بژین بەتایبەتیش ئەوەی کە دەبینین ژنان ئەو شتەی بەسەریان هاتووە کە پیاوەکانیان کە منداڵ کە کوڕەکانیان کە خزم و کەسوکاریان کوژراون خۆیان ڕفێندراون ئەوە دەبێت کە ئەو نیگەرانیانەی هەن ئەو توندوتیژیە لە ڕابردوودا بینیویانە کاریان لەسەر بکرێت بۆیە بۆ ئێمە زۆر گرنگە لە پرسی گەڕانەوەدا بۆ ناوچەکانی خۆیان ئەگەر بێت و کەمپەکاندا بخرێت چونکە کەس نایەوێت هەتا هەتا لە کەمپەکاندا بژێت بۆیە کاتێک بۆیە گرنگە خەڵک بگەڕێنەوە بەڵام بە هەمان شێوەش گرنگە کە ژیانی شەرافەتمەندانە و بە کەرامەت بێت، ژیانی بە کەرامەتیش ئەوەیە کە پێویست نەکات لە ماڵەوە خۆی بشارێتەوە تەواوی ڕۆژ، بۆیە بەشی ئێمە و دەوری ئێمە لێرەدا کە سەقامگیرکردنەوە و دەستەبەرکردنی ئەمنە، هەروەکو ئەو هاوکارەشتان پێشتر پرسی کە ئێمە ئەمنیەتی ناوچەکە خۆی کاری لەسەر بکەین و ئەمە بەشێکیشە لە سیاسەتی فێمینیستی لە بواری ئەمنیدا، پرسیاری دووەم پەیوەندی بەوەوە هەیە کە ژنان و منداڵ چیان پێویستە لە دووبارە بنیادنانەوەی ئەو شوێنە؟ بێگومان ئێمە پارەی زۆرمان لە ئەڵمانیا بۆ ئەوە تەرخان کردووە لە ڕێگەی جی ئای زێتەوە بۆ دووبارە بنیادنانەوە کە بە جۆرێک بنیاد بنرێن کە پێداویستییەکانی ژنان دەستەبەر بکرێن، ئاو بەردەست بێت، بەرچاو بێت و دوور نەبێت کە بە شەو پێویست بکا بۆی بڕۆن. خاڵی سێیەم ئەوەی کە ئێمە دەورمان تێیدا هەیە بە هێزەوە ئەویش کە زیاتر لە ملیۆنێک ئاوارەی ناوخۆ هەن و خەڵکانە لە کەمپ دەژین و چیان لەوێ بینیوە لە ڕووی دەروونیەوە کاریگەری و هەروەها ئەو جینۆسایدەش لە ڕووی دەروونیەوە کاریگەری هەبوو بۆیە لە لە پشتیوان دەبین لە ڕووی چارەسەری دەروونی و کۆمەڵایەتی و کە پڕۆژەگەلێک لە ڕێگای زانکۆکان لێرە ئەنجام دەدرێن ئێمە لە ڕووی داراییەوە پشتیگەر پشتیوانیان دەکەین کە بچنە کەمپەکان و بچنە شوێنی دیکە بۆی بتوانن لە ڕووی دەروونی و کۆمەڵایەتیەوە هاوکاری ئەو ژن و منداڵ و گەنجانە بن بۆی بتوانن داهاتووی خۆیان باشتر دیاری بکەن و کار بکەن کۆمەڵێک شتی دیکەشتان باس کرد کە کۆمەڵ یەکێک لەو تەحەدایانە ئەوەن کە ئەو ئافرەتانەی شوویان نەکردووە کە ئێمە پشتیوانیان دەکەین لەو بارەیەشەوە کە چالا چالاکیش دەمێنینەوە، بەڵام لە پرسی گەشەی ئابووریشدا ئەمە ڕەچاو بکەین کە ئەوەی ئێمە لە ڕووی پڕۆژەی ئابوورییەوە جا وزە بێت یاخود کشتوکاڵ بێت یاخود هی دیکە بێت کە ئەوە جەختی ئێمە لەسەر ئەوە بێت کە ئافرەتان بخرێنە کار. ئەوەیە کە وڵامی کە پەیوەندی بە منەوە هەیە سەبارەت بە ئەو ئافرەتانەی ئێزدی کە بەداخەوە بوونەتە قوربانی دەستی تیرۆر بە هەر جۆرێک بێ و تەعەدایان لێ کراوە ئێستا هەندێکیان بوونەتە خاوەن منداڵ ئەمانە ئێمە بە قوربانی دەیان بینین و ئەوەی پێشمان کرابێت بۆ ڕزگارکردنی ئەو ئافرەتانە لە ژێر دەستی داعش بووبن یان لە هەر شوێنێک بووبن هەوڵمان داوە و بەردەوامیش دەبین بۆ ڕزگارکردنیان. ئەوانەی کە توانیویانە خۆیان ڕزگار بکەن یان ڕزگار کراون و هاتوونەتە هەرێمی کوردستان لە کەمپ یان لە هەر شوێنێکی تر ئێستا نیشتەجێن، ئەو هاوکارییەی کە پێویستە حکومەت بۆیان بکات وەکو قوربانی ئەم دیاردە ناخۆشەی کە بەسەریاندا هاتووە، ئەم ڕووداوە ناخۆشەی کە تووشی بوون، حکومەت یارمەتیان دەدات. و یارمەتی ئەو منداڵانەش دەدەین چونکە ئەوەی ڕاستی بێ نە ئەم ئافرەتانە نە ئەم منداڵانە هیچ گوناحێکیان نییە هیوادارم کە کەسوکاریشیان و کۆمەڵگەی ئێزدیش بتوانن ئەوانە جارێکی تر وەکو قوربانی ببینن و وەریان بگرنەوە جارێکی تر باوەشیان پێدا بکەن بەڵام ئەگەر ئەمەش لە ڕووی کولتوریەوە نەکرا یاخود ڕێگەیان پێنەدرا حکوومەتی هەرێمی کوردستان ماڵی گەورەی ئەوانە و ئەوەی ئێمە پێمان بکرێت لە ڕووی دابینکردنی ئەمنیەت و ئاسایش و بژێوی ژیان و بەخێوکردنی منداڵانیش ئێمە بەردەوام دەبین لە هاوکاری کردنیان. کریستۆف شولز لە شنگبەڕگ سەرۆک وەزیران دوێنێ وەزیری دەرەوە هێرشەکانی تورکیا و ئێرانی بۆ سەر خاکی عێراق ڕەخنەی لێگرت ئایا ئێوە هاو ئایا ئێوە سەرۆک وەزیران تەقینەوە ببورە سەرۆک وەزیران دوو پرسیار بوو یەکێکیان سەبارەت بە هێرشەکانی ئێران و تورکیا بوو بۆ سەر خاکی عێراق ئایا بەڕێزیشتان هاوڕان لەگەڵ ئەوەی پرسیاری دووەمیش بۆ وەزیری دەرەوە بوو سەبارەت بە نۆرد ستریم سەرۆک وەزیران پرسیارەکەم کرد پرسیار سەرۆک وەزیران پرسیارەکە پرسیارەکەی تایبەت بە بەڕێزتان ئەوە بوو کە دوێنێ وەزیری دەرەوە لە بەغدا ڕەخنەی لە سەرۆک وەزیران دوێنێ وەزیری دەرەوە هێرشەکانی تورکیا و ئێرانی بۆ سەر خاکی عراق ڕەخنەی گرت ئێوەش هاوڕان لەو ڕەخ لەو ڕەخنەیە سەبارەت بە هێرشەکانی ئێران و تورکیا؟ ئێمە بێگومان هەمیشە گوتومانە کە دژی هەر جۆرە پێشێلکارییەکین بەرامبەر بە سەروەری خاکی عێراق و هەرێمی کوردستان بکرێت لە هەر لایەکەوە بێت. بەڵام لێرەدا جیاوازییەک هەیە لەو کردەوانە و یان پەرچەکرداری کە دەکرێ. ئێمە پێمان خۆش نییە وڵاتی ئێمە بەکار بێت بۆ ناسەقامگیری کردنی هیچ وڵاتێکی دراوسێ و هەمان. داواشمان لە وڵاتانی دراوسێ هەیە کە ئەوانیش بە هیچ جۆرێک دەست لە ناو کاروباری ناوخۆی هەرێمی کوردستان و عێراق وەرنەدەن و بەشێک نەبن لە ناسەقامگیری بەڵکو هاوکار بن بۆ ئەوەی زیاتر ئێمە بتوانین هاوکاری سەقامگیری وڵاتان بکەین و هی خۆمان و هی ئەوانیش. ئەوەی کە لەلایەن ئێرانەوە دەکرێت تاکو ئێستا وەکو بیستان و بینیمان هەندێک هێڕشی موشەکی و درۆنی کرا کە ئەمە لە کاتی خۆیدا ئێمە هەڵوێستی خۆمان دیار کرد و بەردەوامیشین لەوەی کە ئیدانەی ئەم جۆرە هێرشانە دەکەین و هیوادارین کە ئەم هێرشانە بوەستن و کۆتاییان پێ بێ. سەبارەت بە تورکیاش هەر وەکو خۆشتان ئەزانن کێشەیەکی مەودا درێژی بەینی تورکیا و پەکەکە هەیە کە ئەمەش پەکەکە وای کردووە تورکیا بەردەوام بێت لە ئەم جۆرە هێڕشانە و تورکیا زیاتر ئامانجیان پەکەکەیە کە بەداخەوە هاتوونەتە سنووری ئێمە و بوونەتە هۆکاری ناسەقامگیری. هیوادارین ئەمەش ڕۆژێک لە ڕۆژان بە شێوەیەکی ئاشتیانە کێشەی کورد چارەسەر بکرێ و پەکەکەش چیتر نەتوانێت بە ناوی کوردەوە ناسەقامگیری لە ناوچەکەدا دەستی تێوەربدات. ئێمە ئەوەی دەبینین زیاتر ئەمەیە کە پەکەکە بووەتە هۆکاری ڕاکێشانی ئەم جۆرە هێڕشانە لەسەر سنوورەکانی ئێمە کە بەداخەوە تاکو ئێستا زیاتر لە 800 گوندی ئێمە خاپوور کراون و ئێمە نەمانتوانیوە دەستی ئاوەدانیان بۆ ببەین چونکە لەبەر ئەم هۆکاری شەڕ و پێکدادانەی کە هەیە بێگومان هەڵوێستی ئێمە ئەوەیە کە ئەم شەڕ و شەڕە بەرەو کۆتایی بڕوا و ئێمە بتوانین خەڵکی خۆمان بەرەو ئەو ناوچانەش بگوازینەوە و ئاوەدانیان بکەینەوە. سەبارەت بە پرسیارەکەی دووەمتان ئەویش تەحەداکانی پەیوەندیدار بە هێرشی دڕندانەی تورکیا و نۆرد ستریم دوو بۆڕی گاز کە لە ڕووسیاوە بۆ ئەڵمانیا دەهات لە دەریای باکوورەوە بەڕێز شولت ئەو پرسیارەتان کە کرد، بێگومان ئێمە هەموو ڕاپۆرتەکان متابەعە دەکەین و هەموو زانیارییەکانیش کە لە ئەکتەر و لایەنی جیاوازەوە دێن و زۆر بە چڕی بەهێزی سەروەری یاساش ئەوەیە کە ئەوانەی لە وڵاتێکی سەروەری یاسا و دیموکراتیدا ئەوانەی کە پرسیارەکان یەکلا دەکەنەوە زۆحن دەکەنەوە کە توێژینەوە لێکۆڵینەوەکانیان بە کۆتایی بگەینن ئێمەش لەلایەنی حکومییەوە بتوانین هەڵیان بسەنگێنین و بڕیاریان لەسەر بدەین و پەلە نەکەین لەسەر بنەمای چەند ڕاپۆرتێک ئێمە بڕیار بدەین بۆیە ئێمە وەک حکومەتی ئیتحادی ئەڵمانیا هەمیشە وتومانە کە داواکاری گشتی بۆ لێکۆڵینەوە تایبەتمەندە و لە سەرەتای ئۆکتۆبەری 22 شتا کار لەسەر ئەوکات و هەروەها ئەو دەسەڵاتی لەسەر پرۆسەی لێکۆڵینەوەکە هەیە و نەوەکو حکوومەت و تێگەیشتنی ئێمەش سەبارەت بە یاسا سەروەری ئەوەیە. جگە لەوەش ئێوە دەزانن کە لێکۆڵینەوەی دیکەش لە سوید و لە دانیمارک هەیە سەبارەت بە تەقینەوەکان لەوێش لە ژێر دەسەڵاتی فەرمانگە تایبەتمەندەکانی ئەوێدا و لەوێش هەم ئاڵوگۆڕی و هەماهەنگی لە نێوان فەرمانگەکان هەیە لە پێشتریش ئەڵمانیا، سوید و دانیمارک لە چوارچێوەی ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکان ئاماژەیان بەوە کرد کە لێکۆڵینەوەکان بەردەوامن و ئێمە هەتا ئێستا زانیاریی ئاوامان نییە بۆ پرسیارەکەی بەڕێزتان پێبدرێتەوە. بەڕێز جەنابی وەزیر و بەڕێز سەرۆکی حکومەت، من هێرش قادرم لە ئێن ئاڕ تی دوو پرسیارم هەیە، پرسیارێکیان بۆ جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان، ماوەی چەند ڕۆژێکە شاندە بیانییەکان سەردانی هەرێمی کوردستان دەکەن و لەگەڵ ئێوەدا کۆدەبنەوە، لەم ماوەیەدا یەکێک لە پرسە گەرمەکان کە گفتوگۆی زۆر لەسەر کراوە لە نێوان ئێوە و شاندە بیانییەکانا پرسی هەڵبژاردنەکان بووە، ئایا کەی هەڵبژاردنی هەرێمی کوردستان ئەنجام دەدرێ و وەکو حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی نوێتان چییە؟ پرسیارێکم بۆ بەڕێز وەزیری دەرەوە لە بەغدادەوە هاتووی بۆ هەرێمی کوردستان، لە بەغدادەوە هاتووی بۆ هەرێمی کوردستان، لە بەغدایش چەند کۆبوونەوەیەکت ئەنجام داوە، ئێستا نێوانی هەرێمی کوردستان و بەغدا گرفت هەیە بەتایبەتی لەسەر هەندێک پرس، پرسی بودجە و پرسەکانی دیکە، هیچ هەبووە لە نێوان هەردوولادا تاوەکو ئێوە بتوانن لەیەکیان نزیک بنەوە و گرفتانەیە چارەسەر بکرێت؟ دیسان وابزانم تەرجومە نەبوو بۆ خاتوو وەزیر، هیوادارم بۆی تەرجومە بکەم، بەڵام من وەڵامی بەشی یەکەمی پرسیارەکە ئەدەمەوە. حکومەتی هەرێم مەوقفی زۆر دیارە، ئێمە لەگەڵ ئەوەین هەڵبژاردن لە کاتی خۆیا بکرێ، خۆزگا مانگی دەی ساڵی ڕابردوو بکرابا کە هەر ئەو وەختەش ئێمە ئامادەیی حکومەتمان پێشان دا کە ئامادەین بۆ ئەوەی هەڵبژاردن لە کاتی خۆیدا بکرێ، بەڵام بێگومان حزبەکان بێ هاوڕا بن و ئامادە بن بەشداری هەڵبژاردن بکەن، بەداخەوە چەند حزب و لایەنێک پێیان خۆش نەبووە ئامادە نەبوون کە هەڵبژاردن بکرێ لە کاتی خۆی، ئەمە بووە هۆکاری ئەوەی کە دوابخرێ بە چەندین بیانووی جیاجیا. ئێستا پێمان وایە هیچ بیانوویەک نەماوە بۆ دواخستنی هەڵبژاردن و هەندێک بابەتی یاسایی هەیە کە پێویستە سەرۆکی هەرێم لە کاتی خۆیدا ماوەی هەڵبژاردن دیاری بکا و ئێمە بە هەموو توانایەکەوە ئامادەییمان هەیە وەکو حکومەت پشتگیری و ئامادەکاری بکەین بۆ جێبەجێکردنی پرۆسەی هەڵبژاردن لە کاتی خۆیدا و بە دڵنیایەوە ئێمە بە هەموو شێوەیەک پاڵپشتین و لەگەڵ ئەوەین هەڵبژاردن بکرێ، هیوادارم لە کۆتایی ئەمساڵە تێنەپەڕێ ان شاء اللە. سەبارەت بە بەشی دووەمی پرسیارەکەتان، ئەوە پەیوەندی بە من وەک وەزیری دەرەوەی ئەڵمانیاوە نییە کە من تەدەخول لە گفتوگۆکانی بودجەی وڵاتانی دیکەوە بکەم، چونکە ئێمەش گفتوگۆی زێر چڕ و ئاڵۆزمان لە وڵاتی خۆمان هەیە، حکومەتی ئێمەش بۆیە دەزانم من ئەم گفتوگۆیانە زۆر ئاڵۆز و سەختن و بە تایبەتیش لە ڕەوشگەلێکدا، لە ناوچەگەلێکدا کە جۆرێکی دیکە لە سیاسەتی ئەمنی کاریگەری بەسەر دەبێت. بەڵام بۆ من ئەوەی کە گرنگە وەک وەزیری دەرەوەی وڵاتێک کە عێراق و هەرێمی کوردستان لە ڕووی داراییەوە پشتیوانیان کرد، بۆیە سەختیشە بۆ لایەنی نێودەوڵەتی و بەتایبەتیش بۆ حکوومەتی ئێمە گرنگە کە ئێمە پشتیوانی داراییمان بۆ عێراق بۆ هەرێمی کوردستان درێژە پێ بدەین، بەڵام کاتێک ئەو کاتێک دەبێت کە هاودەنگی و کۆدەنگییەک هەبێت بۆ خەرجکردنی ئەو پشتیوانیانە پێکەوە پڕۆژەکان جێبەجێ بکەن لە هەرێمی خۆیاندا و لە وڵاتی خۆیاندا. بۆیە من دوێنێ لە بەغدا و ئەمڕۆش لێرە ئاماژەم بەوە کرد کە چەندە گرنگە بۆ ئێمە هەماهەنگی نێوان بەغدا و هەرێمی کوردستان، هەولێر، بەتایبەتیش لە پشتیوانی ئەمنی ئێمەدا چەندە گرنگە کە لە هەرێمی کوردستانیشدا بە یەک دەنگ قسە بکرێت بۆ ئەوەی ئێمە بتوانین کارەکان لێرە پشتیوانی و پشتگیری بکەین. بە سەبارەت بە هەڵبژاردنیش کە لە ڕووی مەنتقەییەوە دیارە لە دیموکراتییەکاندا گرنگە بۆ ئەوەش کە نرخی نەوت بەرزبۆتەوە کە لە ئەوروپا بۆ ئێمە گرفتێکە لێرە بۆ ئێوە بەهێزکردنێکە و خاڵێکی ئیجابییە بۆ تێگەیشتنی ئێمە ئەوەیە کە لە گفتوگۆکانی بودجەشدا جا چ لە هەرێمی کوردستان عێراق یاخود لە لە گفتوگۆکانی بودجەی نێوان بەغدا و هەولێردا ئەو نرخە بەرزەی نەوتیش خزمەت بەوە بکات کە تەواوی کۆمەڵگا بەهێز بکرێت و خەڵکی لەم وڵاتەدا پشتیوانی و بەهێز بکرێت. زۆر زۆر سوپاس جەنابی وەزیر. Thank you.